باشە جێبیستی بوون نییە شتی وا، بەڵام دەبێ چەند کەس بۆتە قوربانی، چەند کەس نەبۆتە قوربانی. سەعد بەرزنجی شارەزا لە تاوانی فێڵکردن لەگەڵمانە. کاک سەعد فەرموو، ئەمڕۆ تۆ میوانمانی، ماوەیەکی زۆرە دیراسەت لەسەر جۆرەکانی فێڵکردن کردووە سەبارەت بە دراوی ساختە، دەڵێن لیبی، بەڵام ئەمن حەز دەکەم بڵێم دراوی ساختە لە چوارچێوەی دراوی لیبی. زۆر ئەو فێڵانە کاک سەعد؟ فێڵەکان زۆرە، شێوازیشی زۆرە، یەک لە شێوازەکانی ئەوەیە کە لە social media کۆمەڵێک پارەی ئەسڵی دۆلار دادەنێن، چەند ڕەقەم مۆبایلێک لە بنەوە نووسرایە، کەسێک ئیدیعا دەکاتن کەوا ئەو پارەیە هەمانە لیبیە، مجەمەدە، freeze کرایە، بەسترایە ئەو پارەیە لەو ڕەقەمە لە بۆ ئەو ڕەقەمە دەتوانین بیفرۆشینەوە تاک تاک، بەڵام لە بانقەکان ناتوانین بیفرۆشینەوە. هاوڵاتی مە پەیوەندی پێوە دەکات دەفتەرێک بە 30 وەڕەقە بە 40 وەڕەقە دەکڕیتن. بە ئیعتیبار. ئەو حاڵەتانە هەبووە. ئەو حاڵەتانە زۆر بووە، حاڵەتی زۆر خراپتریش هەبووە. ئەوەی لە. بەس لە کوردستان یان لە تورکیا وڵاتانی هەرێمییە؟ ئەو شوێنەی کەوا ڕیکلامی لە بۆ دەکرێت page ەکان عەڕەبین هەموویان، هیچ page ێکی کوردیمان نییە، هیچ page ێکی کوردیمان نییە دیعایە لە بۆ بکاتن و زۆربەی سەرچاوەکانی لە لیبیا لە تورکیایە ببورە. کاتێک کەوا ئەو پارەی نیشان دا، بەڵام کە ئەتوو دەچی موامەڵەیان لەگە بکەی ئەو شوێنەی کەوا پارەکە تەسلیم دەکەن سەرەتا لە هیچ شوێنێک پارە تەسلیم ناکەن کەوا شوێنەکە کامێرای چاودێری لێ بێت. باشە بەس پارەی لیبی هەیە ئەو جۆرە دراوە هەیە؟ شتێک نییە بە ناوی پارەی لیبی، پارەی ساختە هەیە. پارەی ساختە. شتێک نییە بە ناوی پارەی لیبی. بەڕێزانم ئاگادار بن شتێک نییە بە ناوی دۆلاری لیبی. باشە. هەمووی ساختەیە. ئەوە یەک لە شێوەکان. بەس کۆکردنەوەی پارەی فێڵکردنە. بەس کۆکردنەوەی ئەوە یەک لە شێوەکان. لە شوێنێک مەوعیدەکە دەنا هاوڵاتی کە هیچ کامێرایەکی چاودێری لێ نەبی یاخود لە چاوی پۆلیس دوور بێ. شەقامی 120 ی شەقامی 150 ی دەرەوەی شاری هەولێر وەرە ئەوێندەر پارەکەت تەسلیم دەکەین. ئەوە جۆرێک لە فێڵکردنە. جۆری دووەم بریتییە لەوەی کەوا کاڵایەکی هەرزان دادەنێن. بۆ نمونە ئۆتۆمبێلێک ئەگەر نرخەکەی دەفتەرێک دۆلار بێت داوای 70 وەرەقە دەکەن. هاوڵاتی پەیوەندی پێوە دەکاتن کە ئۆتۆمبێلەکە بکڕێت. ئەو جۆرە فێڵەش هەیە. ئەو جۆرە فێڵە کاتێک کەوا دەچێت و سەیارەکەیان لێ بکڕی لە ئەسنای مامەڵەکردن لەگەڵیان پێت دەڵێت دەرێ پارەی لیبیشمان هەیە دەتەوێ؟ کەسەکە یان دەرێ ئا یان دەرێ نا. ئەگەر گۆتی ئا پارەکەی دەنێ ئەگەر گۆتی نا چەند کەسێکی با بڵێین کە سەر بەوانن بە جلوبەرگی ئاسایشەوە بە جلوبەرگی پۆلیسی و فەرمییەوە جلوبەرگی هێزە ئەمنییەکان هەڵدەکوتنە سەریان چاویان دەبەستن دەستیان دەبەستن ئەوەی کە لاشەی خۆیتیان و هەمان ئەو هاوڵاتیەش کە هەیە ئەوانە بووە. ئەوە حاڵەتی وا هەبووە خۆشبەختانە دەستگیر کران لە پۆلیسی هەولێر لە نەهێشتنی تاوان پێم وابی دانیشتن ڕووتان لە ڕەسیفەکە بکەن و هەمووتان گیران و هەمووتان چەندەم جارە دزی بکەن و چەندەم جارە تەزویر بکەن لە کاتێک ئەو هاوڵاتیە چاوی دەکاتەوە کەس نەما هەموو ڕۆیشتن تەنها ئەو دەمایەوە. ئەوە جۆرێکی کەیە کەوە کاڵای هەرزان دادەنێن. هاوڵاتیان ئاگادار بن کاڵایەک نرخی دەفتەرێک دۆلارە ناکرێ بە با بڵێین هەرزان قازانجی ئاسان یانی بیری لێ ئاسان نییە. تەنانەت جۆرێکی کە هەیە لە جۆری سێم یانی ئەگەر ماوە بێتن بەڵێ ئەوەیە کە کەسێک فترێک پێش ئێستا هاوڵاتیەک کەوا زۆر نەدار بوو ماتۆڕێکی سێتایی کڕی بوو بە هەموو توانای خۆی دەڕۆیشت بە ماتۆڕەکەی کەسێک ڕێی لێگرتیە باشی ماتۆڕەکەت دەفرۆشی بەوەندە پارە زیاتر لە بازاڕ نرخەکی دابووە لە بازاڕ زیاتر بوو 100 200 دۆلار گۆتی ئا لۆ نافرۆشم هەر لەوێندەر ماتۆڕەکەی تەسلیم کردبوو کاتێک کەوا تەمشا دەکا پارەکە ساختەیە و ماتۆڕەکەشی ڕۆی پارەکە یانی ئەو جۆرە فێڵانە هەمووی هەیە ئۆنلاین یاخود با بڵێین social media جۆرەکە جۆرەکانی تریشن لە بۆ فێڵکردن لە بۆ ساغکردنەوەی پارە ساختە. سەر یاساکە حەتمەن ئەمە سزای خۆی هەر کەسێک دراوێک تەزویر دەکا یان فێڵێک دەکا سزای خۆی هەیە سزاکان وەک پێویستن؟ سزاکان وەک پێویست توند نین لە سەرەتادا 289 298 وەکو بەڕێز با بڵێین موقەدەم هۆگر وتەبێژی پۆلیس هەولێر باسی کرد مادەیەکە شمولی دەستەبەری دەکاتن شمولی کەفارە دەکات لەوێ تۆمەتبارەکە بەردەبیتن بە ماوەیەکی کەمتر لەوەی پێویست، پێویستە توندتر بکرێتن. کاک کامەران هەر تاوانەک ئەگەر ڕووی لە زیاد بوون کرد لە زانستی تاوانناسی پێویستە سزاکەی توند بکرێ. ئەگەر لە حاڵی ئێستادا تاوانەکمان هەیە کەمە، بەڵام کاتێک کە زیتر تاوانەکە زیاد دەکا و زیاد دەکا و زیاد دەکا پێویستە سزاکەی توندتر بکرێتن لەبەرئەوەی تاوانەکە خەریکە دەبێتە دیاردە. باشە باشە کاک ساز شتێک سەرنجی منی ڕاکێشا ئێستا دەڵێن دۆلاری لیبی نییە بەڵێ. باشە خەڵکێک دەچێت بڕێک پارە دەدا لە بەرامبەر وەرگرتنی پارەیەکی زۆری ساختە ئەو کەسەی کە دەبێتە قوربانی بەڕاستی لە ڕاستیدا ئەمەش تۆمەتبار نییە؟ کەمتەرخەمە. سوجبار نییە؟ کەمتەرخەمە ئەو کەسە، القانون لا یحمی المغفلین، یاسا کەسە کەسە گەمژەکان ناپارێزی، یاسا ناتوانی حکومەتی هەرێم تەنیا پێی دەکرێت ئاگادارت کاتەوە، ئەگەر نا خۆ مرۆڤ دەزانێتن پارە بە پارە گۆڕینەوە مانای چیە هەرزانتر و گرانتر، هەردووکی هەر پارەیە، ئەو کەسەی کە دەیداتە تولۆ بۆ خۆی ساغی ناکاتەوە، ئایا ناتوانێت ساغی بکاتەوە؟ بێگومان شتی وا نییە، تەنانەت کرێکار هەبووە کرێکاری کردیە، جگە لە ئەوە کرێکاری کردیە کاتێک کەوا پارەکەیان دایتێ پارەکەی تەزویر بووە لە یاسادا ئەگەر پارەکەی لە دەست بێتن زوو ڕادەستی هێزە ئەمنیەکانی نەکاتن ڕادەستی شوێنی مەبەستی نەکاتن وەکو تاوانبار مامەڵەی لەگەل دەکرێتن. باشە سزای ئەو کەسانە چییە؟ ئێستا بۆ نمونە ئەو تۆمەتبارە دەستگیر کرابوو ئەگەر لەسەری ساغ ببێتەوە فێڵی لەم قوربانیە کردیە حوکمەکەی 10 ساڵ بۆ 15 ساڵ ئەوەندەی بزانم. پێم وابێ شتێکی لەو بابەتەی ئەگەر هاتوو ساغ بۆوە ئەگەر هاتوو. لە توندترین سزادا ئەوەندەیە، ئەگەر نا زۆر جار بە سزای زۆر ئاسانتر دێنە دەرێ، یانی کارەساتەکە لەوەیە چەند جۆرە فێڵکردنەک، یانی یەک لە نموونەکان فیئەی ملیۆن دۆلاری کاشی ملیۆن دۆلاریان هینابوو دۆلار بە 30 دەفتەر دۆلار شەش کەس کڕیبیانەوە. بە اعتبار 100 دەفتەر دۆلارە بە 30 دەفتەر دۆلار شەش کەس کڕیبیانەوە سەر و ماڵی خۆیان هەمووی لەسەر دانابوو. لە کاتێکدا هەر شەش کەسەکە تووشی بەندیخانە بوون و ماوەیەکی باشیش لە ژوور بوون سجن بوون لە ملیۆن دۆلاری وجودی نەبوو ناو کارتۆنێک بوو هەندێک وەڕەقە و شتی وای لەگەڵ بوو. زۆر باشە من نموونەیەکی تر هەیە کە دەمەوێ بەرچاوڕوونی بدەم بە هاوڵاتیانی هەرێمی کوردستان، ماوەیەک بەر لە ئێستا هاوڵاتییەک سەیارەی فرۆشتبوو، ئۆتۆمبێلەکەی فرۆشتبوو، کەسێک لێی کڕیبوو، گوتی دەیبەم تڕایەکی پێ دەکەم بزانم چۆنە، یەکسەر سویجەکەی وەرگرتبوو ڕۆیشتبوو، لە هەولێر دەرچووبوو. دواتر کابرا تەلەفۆنی بۆ دەکات دەڵێ کاکە ئەوە سەیارەکەم بردێ و پارەشی نەداوەتێ. تەلەفۆنی بۆ من کردێ گۆ چۆن ئەو ئۆتۆمبێلە وەربگرمەوە. بەڕاستی ئەمانە کێشەن، هیوادارم هاوڵاتیان وریا بن، سویچی ئۆتۆمبێل نەدەن بە کەسێک لە خۆیەوە بڕوات، دەکرا یانی کابرا بۆ خۆی لەگەڵی سوار بە. بەهەرحاڵ من دەمەوێت بەرچاو ڕوونیتان بدەم. ئاخیر قسەی جەنابتان دەبێت سزاکان توند بێت. سزاکان توندتر بێت. هاوڵاتیش هۆشیار. هاوڵاتیش هۆشیارترانە. دوا نمونە یەک لە یانی دکتۆری زانکۆش بوو ئۆتۆمبیلەکەی فرۆشت بوو کۆمەڵک پارەیان پێی دابوو تەنها سێ وەرەقەی یەکەم 100 دلاری بوو ئەوەی هەموو تاک دلاری بوو دابیانێ سیارەکەشیان لێستەند بوو هەر تا ئەوە دەکا ئێستا ڕۆیشت بوو تەنها 300 دلاری ئەسلی بوو پارەکەی تری هیوادارم هاوڵاتیان لە ڕێگەی شوێنە فەرمییەکانەوە لە ڕێگای فرۆشگای دۆلارەوە مامەڵە بە دۆلار بکەن نەک لە ڕێگای دەستەوە. ئەوانەی کە ئەو کارە دەکەن باندن یان مافیا؟ باندن، هەموویان باندن. هەموویان باندن. بەڵێ، بازێکیان لە پەیوەندیان هەیە لەگەڵ خوارووی عێراق، بازێکیان پەیوەندیان هەیە لەگەڵ وڵاتی ئێران، بازێکیان پەیوەندیان هەیە لەگەڵ وڵاتی تورکیا. باشە. بەڕێز سەعد بەرزنجی شارەزا لە تاوان و فێڵکردن زۆر سوپاست دەکەین. زۆر سوپاس، دەستان خۆش بێ. دەستان خۆش بێ. بەڕێزانم ئەوەی بینیتان کۆمەڵێک دیاردەی فێڵکردن بوو کە لە هاوڵاتیانی نێو هەرێمی کوردستان دەکرا لەوەی خەڵکێک دەبێتە قوربانی بە ناوی مامەڵەکردن بە ناوی قازانج بە ناوی ئەوەی کە وەکو بینیتان یانی تاوانباران لە وڵاتانی دەوروبەر لە ڕێگای social media لە بەغدا لە زۆر شوێن من حەزم نەکرد لە پەیجەکان کە ڕیکلام بۆ دراوی ساختە دەکەن بە ناوی دۆلاری ئەمەریکی حەزم نەکرد ئەوانە بخەمە ڕوو چونکە نەچێتە چوارچێوەی ڕیکلامەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا تاوەکو ئێستاش لە social media زۆر جار ڕیکلام بۆ دراوی ساختە دەکرێت. باشە ئەلێرە بوەستە بەڕێزم بەخێر بیت. ئەمە یەکێکە لە قوربانیەکان ئەو کەسەی کە بۆتە قوربانی فێڵکردنی خەڵکێک بە ناوی دۆلاری لیبی. پێم بڵێ ڕووداوەکەی تۆ چۆن بوو؟ چۆن قەناعەتت هات بەوەی کە دۆلاری لیبی هەیە چەند پارەت دا؟ وەڵاهی یەکەم جار لە ڕێگا یوتیوبەوە تەمشای ڤیدیۆ شتم دەکرد یان لە فەیسبوکی خەڵکەکی زۆر ڤیدیۆ شتیان بڵاو دەکردەوە ڕسمیان بڵاو دەکردەوە. کورد بوون یان عەرەب یان تورک؟ وەڵای سوری بوون هەیە دەیانگۆ تورکن هەیە دەیانگۆ لیبینە هەیە دەیانگۆ یەمەنینە. دۆلارێکی زۆرت بینی؟ دۆلارێکی زۆریان بڵاو دەکردەوە خەڵکەکی زۆر comment و لایکیان لۆ دەنووسی. چیان دەگۆ لە کۆمێنتەکان چ دەڵێن؟ بە چەندە؟ خەڵک دەیانگۆ بە چەندە؟ یەک دەیگۆ پارەم دەوێ، یەک دەیگۆ جوابم دەنەوە، یەک دەیگۆ پێویستم بە پارەیە، ئەو شتانەیان دەگۆ خەڵکەکی یانی خۆمان. باشە ئەتو کوو پەیوەندیت کرد؟ وەڵایی دوایش ئەمن لە یوتیوب بە ڕێگای یوتیوب هەر تەمەشای یوتیوبم دەکرد لە یوتیوب کابرایەک هەبوو ڤیدیۆ شتی بڵاوە کردەوە عەینەن یانی پارەکی زۆر بلاوی دەکردەوە پارەکی زۆری لەکم بوو جیهاز و شتی لەکم بوو. قەناعەتت بۆ دروست بوو؟ قەناعەتم پێ نەهات یەکەم جار چونکە دەمگۆ ئەو پارەی لەوانەیە ئیوی نەبی باشە درۆ بی یان فێر بی یان شتەک بی. وەڵایی کابرا ڕۆژێک کۆمنتم لۆ نووسی گۆتم ئەگەر زەحمەت نەبی دەتانی ڕەقەم تەلەفۆنی خۆت لە ناو ڤیدیۆی دانێی بۆ بزانم باوەڕت پێ ئەوە یان هەو نییە؟ ئا باشە باوەڕت پێ بکەم ئەو پارەی کە ئەیتوو بی. باشە. گۆتی زۆر ئەتیادی لۆ ڤیدیۆی دووەم بڵاو ئەکەمەوە. باشە. وەڵا دووەم ڕۆژ ئەو اشتراکم کرد لە قەناتی وی جەڕەسەکم لۆ هات گۆتی ڤیدیۆی بڵاو کردەوە چووم تەمشای ڤیدیۆیەکەم کرد. عەینەن ڕەقەمی خۆی دانابوو ڕەقەم تەلەفۆنی دانابوو. تەلەفۆن بۆ کرد؟ نا ڕەقەم تەلەفۆنی لەکن پارەکەی دانابوو. باشە. ئەوجە تەسویری دەکرد ئەو پارە ئیویە. باشە. دوای ڕەقەم تەلەفۆنی دانابوو لە واتساپی قسەم لەگە کرد. گوتی وەرە. گوتی گوتم سلام علیکم. کاتمان کەمە تۆزێک بە سەریعی کاتمان کەمە. ئارێ وەڵای. تەلەفۆنت بۆی کرد؟ تەلەفۆنم لۆ کرد تەلەفۆن لۆ کردمەوە ئەو گوتی ئەمن لە تورکیام ئەگەر دێی وەرە تورکیای. لە تورکیای ڕوو بە ڕوو دەدەمێ پارەکەم دێ منیش پارەکە دەدەمێ بە شەرتی وە دەچی فەعس دەکەی پارەکە ئەسلیە هیچ مشکلە شتی نیە بەڵام ئەو پارەیە ئەو پارەیە تەنها لە بانقی گەورە. وەرناگیرێ لە ناو خۆتان لە ناو بانق لە ناو سەڕاف لە ناو ئەو پارە هیچ کێشەیەکی ئەدی بۆ خۆی لە تورکیا سەرفی ناکا باشە. ئەم پرسیارم لێ کرد گۆتم لۆ لە خۆت سەرف ناکەی؟ دواتر لە هەولێر مامەڵەکە کرا؟ تەلەفۆن لۆ کردم گۆتێ گە تو لە هەولێری سیقەت بە من نیە ئەمە بە خۆمان دێینە هەولێرێ پارەکەت دەدەینێ. باشە تورک بوو یان کورد بوو؟ کابرا عەرەب بوو. عەرەب بوو. بە عەرەبی تۆ بە قسەی عەرەبی قسە کرد. دواتر نوێنەریان لە هەولێر هەبوو. دوایە گۆتی مەندوبەکە تەلەفۆن لۆ دەکا بەس پارەکەتم پێ پیشاندا منیش پارەی خۆم پێ پیشاندا ڕسمم لۆ نارد. گۆتی مەندوبەکە تەلەفۆنت لۆ دەکا گۆتی مەندوبمان زۆرە لە جێیەکی عام پارەکەت دەداتێ. باشە. تەلەفۆن لۆ کردم مەندوبەکە گۆتی ئەوڕۆ مەجالم نییە ئەوڕۆ دەچم گروبەک هاتیە لە بەغدای دەچم پارەیان دەدەمێ. گۆتی ئەمن دوسێ ڕۆژێ دوسێ گروپ پارەیان دەدەمێ پارەیان تەسمیم دەکەم. گوت سبەی سەعات 11 پارەکەت دەدەمێ. لە هەولێر. ئا. تەلەفۆن لۆ کردم سەعات 11 گوتی پارەکەتم پێ پیشاندا. لە 35 وەرەقە بەرامبەر 10,000 دۆلار. بەرامبەر 10,000 دۆلار. دواتر پۆلیس دەستگیری کرد. دوایەکە پارەکە. پارەکەی برد سکاڵات تۆمار کرد پۆلیس دەستگیری کرد. دەست خۆش بێ زۆر سوپاس دەکەین کاتی خۆت بە ئێمەدا. دەست خۆش.